یەکێک لە پەیکەرسازە هەرە دیارەکانی کوردستانی گەورە بە شێوەیەکی گشتی کە ئەویش هونەرمەند هادی زیادینە بەگومانێکی کار لە پەیکەرسازە بەناوبانگەکان و خاوەنی دیان پەیکەری زۆر تایبەتە لە تەواوی هەرێمی کوردستان و کوردستانی گەورە بە شێوەیەکی گشتی و پەیکەرەکانی لە شوێنە گشتیەکان ئازانداوەن دیارە لە ئێستا لە پرۆژەیەکی تایبەتە پەیکەری بەشێک لە هونەرمەندان و کەسایەتی دیارەکان جارێکی تر دروست ئەکاتەوە و پێشکەشی ئەکاتەوە بەڵێ دروستکردنی ئەم پێکەرانە بە دەستی یەکێک لە هونەرمەندە دیارەکانی ڕۆژهەڵاتی کوردستان بەڕێز هادی زیادینی کە هونەرمەندێکی دیار و دەست و پەنجەڕەچین لە بواری پەیکەر و پەیکەرسازیە ئەو خاوەنی چەندین پەیکەری ناوازە و دیارە چ جای لە ڕۆژهەڵاتی کوردستان بێ یاخود لە باشووری کوردستان و با تایبەتیش لە ڕۆژهەڵات بە بەردەوامی خەریکی کارکردنە لەسەر ئەو پەیکەرانەیە کە بە تایبەت بۆ کەسایەتی دیارەکانی کورت دروستی کردووە لە ماوەی ڕابردوودا بۆ چەند کەسایەتیش تر کاری کردبوو لەسەر دروستکردنی پەیکەر بۆیان و هەروەها لە ئێستاشدا کاری کردووە لەسەر دروستکردنی پەیکەری نالی و گۆران و پیرەمێرد و مەسوری ئەردەڵانی کە لە بابەتی تەواوبوونیانەوە دواتر گەڕانەوەیان بۆ پایتەختی ڕۆشنبیری و لێرە نمایش بکرێن بڕیارە لە ناوەڕاستی ئەماگە پەیکەری شاعیرە نالی و گۆران و پیرەمێرد و مەسوورەی ئەردەڵانی بگاتەوە سلێمانی کە لەلایەن پەیکەرساز هادی زیادینی وەداڕێژراوە و ئەندازەی پەیکەرەکان کە ماکێتی کارێکی گەورەیە 47 سانتی مەتر بە ماتریالی ڤایبەر گلاس ئەنجام دراوە ئەم پرۆژەی هەوڵێکە بۆ دانانی پەیکەرەکان لە نێو شوێنە گشتیەکان بە زیندوو ڕاکردنی ئەم کەسایەتیانە و ئاشناکردنیان بەنەوەی نوێ هادی زیادینی یەکێک لە پەیکەر تاشەبازبوونەکانی کوردستان و دەیان پەیکەری کەسایەتی دیارەکانی دروستکردووەکە لە شەقام و شوێنە گشتیەکانی ڕۆژهەڵات و باشووری کوردستان دانراون.